باڵتان لێ بێم کاتتان باش من بار ساڵح لە ێنارتیۆ ناڤینی ڕۆژتان ڕاستە و خۆ بە یارمەتی هاوکارانم پێشکەش دەکەم بە گرنگترین ناونیشانەکان دەست پێ دەکەم دەژناسی هەرێم ڕایگەیاندا ئەمڕۆ سبەینێ ئاسمان هەور دەبێت و لە کاتی جیاوازانەمە باران دەبارێت لە بەشێک لە ناوچە شاخاویەکانیش بەفر دەبارێت سوار عەبدولواحید ڕایگەیاند بێ باکی پارتی و یەکێتی بەرامبەرخانە نشینان پەیامێکە بۆ هەرچی فەرمانبەر و کادیری پارتی و یەکێتیە کە دەسەڵات پێیان دەڵێت تا ئەوەندەی ئیشم پێتانە سوکە موچەیەکتان دەدەمێت دوایەوە ئیشم بەکەس نییە ئەوکات بە دەسەڵاتیش دەڵێت 31 ساڵە چاوەڕێ ڕوخانی ئەم ڕژێ من دڵنیابن زۆرتان نەماوە و هەڵاتنی خۆری نوێ زۆر نزیکە دەرەوەزیرانی عراق لە پەیامێکدا لەسەر نەورۆز ڕایگەیاند پێویستە کار بکرێت لە پێناو پتەوکردنی ئاسایی شوارامی و ئایندەیەکی باشتر بۆ نەوەکانی داهاتوو بەوەی بەفربارینەوە لە باکووری کوردستان ڕێگای هاتوچۆی 318 گوند و ناوچەی نیشتە جێبوون داخراون دەژناسی هەرێم ڕایگەیاند ئەمڕۆ سبەینێ ئاسمان هەور دەبێت لە کاتی جیاوازانەمە باران دەبارێت دەژڵێت لا بەشێک لە ناوچە شاخاویەکانیش بەفر دەبارێت دەژناسی هەرێم ڕایگەیاند سبەینێ لا هەولێر ئاسمان لە نێوان هەوری تەواو و نیمچە هەور دەبێت لەگەڵ بارینی نمە باران لە کات و شوێنی جیاوازدا لەگەڵ بارینی بەفێکی کەم لە ناوچە شاخاویە سنوورەکان ئاماژەی بۆ ئەشکردووە لە سلێمانیش ئاسمان ساماڵ و هەوری تەواو دەبێت لەگەڵ بارینی باران لە کاتەکانی بەیانی زوودا لە کاتەکانی دوانیوەڕۆ کەشەکە سەقامگیر دەبێت لەگەڵ بەرزبوونەوەی پلەی گەرمی دەژڵێت لە دووهۆکی ژاسمان هەوری تەواو دەبێت لەگەڵ بارینی نمە باران لە کاتەکانی دوانیوەڕۆدا لەگەڵ بارینی بەفێکی کەم لە ناوچە شاخاویە سنوورەکان کەژناسی هەرێم ئاماژەی بۆ ئەشکردووە لە کەرکووکیش سبەینێ ئاسمان لە نێوان هەوری تەواو و نیمچە هەوردایە ئەگەری نمە باران هەیە لە کاتەکانی بەیانی زوودا بەڵەبەرزان هێرش قادر پەیامێری ناڕتی لە کەس نەزانەوە لەگەڵمان دەبێ و زانیارییەکانمان بۆ دەگوازێتەوە سەبارەت بە هاتنی گەشتیاران و چوونە دەرەوەی هاوڵاتیان لە ئێستادا بۆ دەشت و بۆ بەسەربردنی کاتەکانیان و پێشوازی لە ساڵی نوێی کوردی و یەکەم ڕۆژی وەرزی بەهار هێرش دووبارە سڵاوت لێبێ و ڕووماڵیە ناڕتی بەردەوامی دەبێت زانیارییەکان چین لای تۆ بەهار سڵاوت لێبێ کەشوهەوای سارد یارێمی کوردستان و یەکەم ڕۆژی بەهار کاریگەری لەسەر هاوڵاتیان نەبووە لە سنووری پارێزگای هەولێر ژمارێکی زۆر لە هاوڵاتیان هاتوونەتە دەرەوە لە ماڵەکانی و هاتوونەتە شوێنە گەشتیارەکان بەتایبەتی لە نزیک پارێزگای هەولێر بەتایبەتی لە بەرزایەکانی کەس نەزانوە لە سەیرانگاکانی دڵۆپۆ هەنارە و سەر ڕێگەی هاوینە هەواری پیرمان کە ئەمە ژمارێکی زۆر هاوڵاتی تێ هاتووە لەو نزیکانە ماونەتەوە بۆ ئەوەی کە کەژناسی پێشبینی کردبوو کە ئەگەری بارانبارینەیە بۆی نزیک بن لە ماڵەکانی خۆیانە بتوانن بە ئاسانی بڕۆنە بۆیە ئەم شوێنانی کە ئێستا ئێمە لێن ژمارەیەکی زۆر هاوڵاتی هاتوونەتە دەرەوە بۆ بەسەربردنی کاتێکی خۆش خواردنی لەگەڵ خۆیانە هێناوە و نەورۆز دێرە پیرۆز دەکەن و بە ماڵ و منداڵەوە هاتوونەتە دەرەوە و کۆمەڵی خواردنی جۆراو جۆریان هێناوە ئەوەی کە زۆر باوە لە خواردنی ئێستادا یاپراغیان دۆڵما لەگەڵ کەبابووە لەگەڵ گۆشتی تکە من دەچمە لای بەشێکیان دەمەوێت ئەم قسەیان لەگەڵا بکەم و هەم بزانم پەیامیان چییە قوربان سڵاوت لێبێ قاتە شاڵێکی جوانت لە بەرای و کڵاو جەمەدانەیەکی جوان نەورۆزت پیرۆز بێ و چ پەیامێک تێ لە ڕۆژی نەورۆزدا پێشەچی بەخێمێن سەرچاوم نەورۆز ڕۆژی نەورۆز بەڕاستی ڕۆژێکی نەتەوەی گەلی کوردە دەبێت ئێمە هەموو سارێ ئەم یادە بکەینەوە لەبەر ئەوەی ئەم یادە یادێکی زۆر پیرۆزە و ئەمەش دەبین بە نرخی ڕایگرین خۆتان زان ئەم یادە خۆتان ساڵان چەند ساڵە غەدر لە کورد کراوە و کورد سەوسایتەوە و تا گەیشتنە ئەمڕۆ لەخوای بزیاد بێ ئێستا لە سایەی جەماوەری شاری هەولێر و خەڵکی هەولێر ئیمڕۆ حکومەتێکی سربەخۆمان هەیە سربەخۆمان هەیە و توانیمان پەرلەمان و وەزارەت و کورد ئێوەکانمان دروست بکەین بەڵام من داواکارێکم لە سەرجەم حزابە کوردیەکان و حکومەتی کوردی دەکەم ماڵی کورد یەک بگرن و بۆی بنێ یەکدەنگ لە بەرامبەر بەغدا بۆی بتوانین جەماوەرەکەمان زیاتر بەخۆشی و بە شادی بژین هەموو ساری بەخۆشی بێت ئێوە لێرە ساستان پێیە جاییچێکتان گۆرانیەکمان بۆ بڵێن کامتان تۆ بۆمان دەڵێت حەیرانەکە باشە کامتان تۆ ساسەکەشت بێ و هەم ساسەکە لێبدە و هەم گۆرانی کشمان بۆ بڵێ هەی
ایران دن برای لبرادری نورو بری هواریو تو ملای ماره یارم سلامم لیاره کر یار چه زلامی سانی ورنگرتی نو دم گوچی جو رسمری دورگ لیانم لوب کباب زانم لولم انعید زی دگو وطی ملا و عید زیم نتونی نتازم زانی نتو سیار لسمن گرتی نو دم گوچی جو راس دروی تیدانی راستم سیارم نسر تو گرتی نو بلام شوی زستان اگل دور دیشا یک دو دکم دار بنیو اوانی دی دو دکم لانیو آخای جنو قرار بو بی لگال خوش شادی بینی نادگار چیز پیدام بو بلینی قرار بو بی لگال خوش شادی بینی نادگار چیز پیدام بو بلینی لنا کردان بو پیمان شکاندن لشفر بوی گولیم پیمان بشچینی لنا کردان بو پیمان شکاندن لشفر بوی گولیم پیمان بشچینی امدم گدل دنیا تاب مینم استم علم برک سردان وینم امدم گدل دنیا تاب مینم استم علم برک سردان وینم کسی است بداوی بشی تویا گرفتارم گلیم مونا پسینم سیگی اونیا تیدنگ حلینم پیشکش بکنه الله زوانکتان بخیر بین سرچاوان دستان خوش به نوروز تا پیروز به لخوشی دابن زو سپاس آودان به بار وی که گورانی که حیرانه که خوش بوله لعنه و گنجو و تیکه لگل خانواده که آتونه تا درو لیره لبرزای کانی که زنسان جماره که زور خیزان و حولاتی آتونه تا درو با بسر بردنی کاتی که خوش لیکم روشی نوروز دا که استا کاتی نیوروی خواردنکان یعنی آماده دکن و لیره مونه تا و بشه که زور لوانه استا سرقالی گورانی و هلپرچی و گورانی و تن و آهنجیرانن لوکاتی و که آتونه تا درو تاوکو استا لم منطقه که برزای کانی که زنزان جماری که زور حولاتی تیاتوه زور دور نکنه لسونی برین لناو شاری هولی ریره برزای کانی که زنزانه اوی که دبینید دلخوشی حولاتیانه ل برزای کانی که زنزان حولاتیانی شاری هولی که اتونه تیاره اهنگ خوشی دیاره بو خوارده چاکردن خوی آماده که سلام دوی بویان آماده کشتی که باشه ما بله مخالی دروسه کن بو شری بو برنجو چیو چی تانی ناو لگه خود؟ بلا گوشتی برخمانه ناو، گوشتی شریبانه ناو، گوشتی مریشمانه ناو، کبابمانه ناو ام نوروزه جیاوازه لی نوروزه کنید؟ واللهی ام نوروزه وکو جیاوازی شلا جیاوازه به بلان بابونه بیموچه یوانه خلق توزه دبر بیموچه یک خلقه که کمتر اتوته درو اوشی اتوته درو باور که لوچه کومل خلق خرزی کرده بیر دو سالی رابردو بوی کرونا و کمتری هم شده بولم اون سال خلق گاتو داده رو جاوز و قربال خیلی زور بیو دیاره قربال خباله بس سالانه بر کرونا کس جسه من سالی کرونا لیرا بطاقی تنیا بوم اوش با قاشا خاته بوم ساری دا بلک سلم پی بوم بولم ام سال لخواه بس جاوی قربال خو خوش و ایشالا بی بمای خیر و خوشی و یک ریزی نیومالی کرد انشاءالله سلامت بید آخری که شکل خود تنبن عفت تنبه بله او که با ارجو تنبه بوا رو حولاتیان که ببونی ججنی نوروز آتونه تا درو یرا آتونه تا برزایکانی که زنزانو لیره کیف و خوشی و آهنجی خواهان درده برن بله بله هر جبادی منکانت بردوامی هبت پیام نیران من لشارو شاروچ ککن لنوچه گشتیارکانی حریمی کردستان لگل من دبن بخانیش من لگل دبید لسنوری قضای رانیا دچمه لای باخان باخان زنرکان دوباره لای تو چین نویترین زنیاری سبارت بهات ندروی حولاتیان و گشتیاران بناوچکان یری می کردوستند.